وەرە ئەو هەموو شتە خۆشە دروست کەی ئەنتەرنێتێ نەبێ سناپێکی پێوە بکەی. تۆ سەیری بەساقی خۆم بم ئەم هەموو شتە جوانم دروست کردووە. دڵی ئەو هێوەژنانەمی پێ بتەقێنم فایدەی چی؟ هیچ. وە یاڵا پیاوە کەو ڕاکە ڕاکەم لە چیە بۆ خاتری خوا. ئەو مشکەیە تەراتێنێکی ڕاکە ڕاکەمە بە دوای هەر مەپرسە بۆ نانی لە ماڵەکەما هێشتووە. ئەوە چیە؟ چیە؟ ئەو بۆنە چیە نەکا لە شوێنێکی ئەم ماڵەیا تۆپانە بێتێ؟ نا نا ئەو بۆنی ئەو نییە. ئەی بۆنی چیە؟ بۆنی گۆرەویەکانمە ئیعتیادیە. وای من ئەمرم لە داخی تۆ. ئازار دێ؟ نەوەڵا پیاوەکە تۆ بۆچی وانگە یەک دانە هەفتەیە تۆ گوریانت لە پێیە. بۆ حەیامانە بەی. ئەی دایکەم تۆ بە ئا ئەمانە تایت بیشۆی نا ئەیخەم بەر ئاوەکە و هیچی کەی. وای من ئەمرم لە داخی تۆ. نەمری پارەی تەعزیە وشتم پێ نییە. ئەوەنە منە خۆشەیە. باوکە ڕۆ برا ڕۆ. وای بسم الله. ئەو سەلاجێ بۆ لەسەر پشتە غازی تیا نامێنێ. ئا لاچۆ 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 لاچۆ. وای بسم الله. ئەدی لاچۆ 1 2 3 4 5 6 باوکە ڕۆ کوا ئەوە حەوت ئاو بۆ بوو بە شەش. بۆ پارەت پیا بوو؟ بۆ بابە لە بەلوعەکە بیخۆ نەوەڵا پارەی چیم پیاوە لە شەکراو خواردنەوەیەک یەکەیەکم کرد بە گیرفانما کەس ئاگای لێ نەبوو. لەوێش حەیاو بردین؟ حەیامان ناچێت حەیامان ناچێت ئەو ئاوە جوانە هەیە بۆ نایخۆیتەوە دە دایکە دایکە دایکە. بۆسە بۆسە بۆسە. چیە؟ ماقوڵە ساڵی 2022 ی ما تا ئێستا ئەنتەرنێتمان نییە؟ ئێ ژنەکە نیمانە قەیچێکە دراوسێکەمان هەیەتی بۆ مەسرەفم پێ ئەکەی؟ ئەی تۆ password ەکەی چوزانی؟ وەڵاهی وتم کاکە حەمە ئەگەر بکرێت password ی ئەنتەرنێتەکەم بەیتێت ئیمێڵێکی سەریعم هەیە یەکسەر یایمێ password ەکەی هەتا ئێسەر بیرمە بە ناونیشانی ڕووی بابی ئەوە ڕەش بێت join ێکا لەسەر ماڵی ئێمە. ڕێک بە ئێمەیەتی. نا نا خۆی ئەنتەرنێت ئەبێ password ی هەبێ ژنەکە. دەبا. ئینجا وەکەی password ە وەڵڵا من نایەم. لە سەربان یەک سەریع وەری ئەگرێ ژنەکە. من نایەم. نایەم نییە بڕۆ با پێشم کۆ. نایەم چۆن حەیای خۆم ئەبەم نایەم. گوێ بگرە نایەم و ناخۆم و نایەمە سەربان نییە پێشم کۆ دەی یەڵا دەی خێرا دەی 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 خێرا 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 دەستی بەرێ یەڵا دەی پێشم کۆ. کاک معاون احمد جان باشی شکر چیو بۆ کردم بەقوربان. کاک احمد گیان لەو ڕۆژە ئەو ئاڵتونانەمان لێ دزراوە یەعنی ماڵی ئێمە کێشە کێشە لەسەر کێشە بۆی دروست دەبێ ئەوە خێزانم تۆراوە نایەت و داوای ئاڵتونەکانەکا ئەڵێ یا ئەبێ بۆم بکڕیتەوە یا نایەمەوە مەمنونە بم ئارەوەڵا هەر کاتێ دزەکەتان گرت زۆر مەمنونم خەبەرم بەیتێ خوات لەگەڵ خوات لەگەڵ. یەڵا وەرە ئەم دیو وەرە ئەم دیو. تۆ ئەوانە لابە خۆ من کەنغەر نیم بازم دە لای بە. هێواش هێواش قسەکە باش جوانی. ئەو مەسیحی بوو هێناوە. چوزانم ڕاکوارە. فلیم دەرەکات. ڕاکوارە. هێواش. هێواشی بۆ لەوێوەی لەولاوە وەرە. دەبڕۆ دەبڕۆ ماڵی کاکە حەمید برادەرمانە خەمە نەبێ. بەم ڕەشەبایە تۆ بۆچی منی هێناوەتە ئەم سەربانە؟ ئێ غێر خەتای سناپەکەی جەنابێ بوو. ئەبێن و password ەکەم بەرێ. ڕووی بابی ئەوە ڕەش بێت join ێکا لەسەر ماڵی ئێمە بەس ڕووی بابەکە بە capital بنوسە. چیە؟ شەبەکە نیە. شەبەکە نیە حەلم لایە چونکە جیهازەکە لە خوارەوە ئەچینە خوارەوە بە قوەتە بێ با بڕۆین. بۆ کوێ عەیبە؟ ماڵی خۆمانە کاکە حەمە دراوسێمانە. نایەم. توڕە مەکە نایەمە خوارەوە و ناخۆم و زان هەسە پێشم کەوت دەی یەڵە دەی. دە بڕۆ. وەڵا من نایەم. نایەم نییە پێشم کەوت دەی ماڵی خۆمانە دە بڕۆ. بەخوا من ڕووم نایە. کاکە حەمە کاکە حەمە کەسی لێ نیە وەرە. وەرە دانیشە ژنەکە. لەوە چێ کەسی لێ نەبێ. دە ئیتر سناپی خۆ بکۆ با منیش تۆزێ فلیمی درێژ دابەزێنم. تۆ سێو خەتە سەریعە ئەڕژێ. یاخۆ هێشتا سەریع نەبێ هاتویتە ناو ماڵەکەوە. ژنەکە کە سناپێ کرد ئەو خواردنانە نەخۆیت هەر ئاوا گازێکی لێ گر و خۆت شتێکی لێ بکە. بۆ؟ ئەی بێ و بەشی دە ڕۆژ بکە. ئی هەمووی کە ڕووەکە. قەیچێکە بە شفرەیە ئاوا لێیەکەین و ئەیخۆین وەک بمرین. باش تووشی سیل و سەڕەتانمان بکە. نەجوڵێن هەی دیس. ئێستا تەلەفون بۆ پۆلیس ئەکەم. کچێ ژنەکە موبایلەکە. کورە من تەلەفون بۆ پۆلیس ئەکەم موبایلی ژنەکە من شکانوە ئەها. تۆ تەلەفون بۆ پۆلیس ئەکەی؟ بەڵێ بەڵێ. ئا بێنە بێنە بزانم. ئەی تەبعەن ئەشکێ تۆ بێی بۆ دزی لە ماڵەکەی من مۆبایلیش ئەشکێ. ئیحترامی خۆ بگرە دزی چی؟ ئاڵتونتان لە ماڵەکان نێشتوە هەر هەموویتان دزیوە. وی بسم اللە بەخوا ئێمە دز نین هاتوین بۆ ئەنتەرنێتەکەتان. بێچە بە دەورانێ مەکە تەلەفونەکەم بۆ پۆلیس موبایلی ژنەکەمن شکانوە یەڵە دەی. کورە بۆ پۆلیسیەکەی بۆ شوڕتەیەکەی بێ منەتم. ئەوە ئێستا ماڵی خەزورت ئەگێرم لە گەڕەکە حەیا و شەرەفتە بەم. کورە وەرە کورە وەرە هین مەبە. کورە ئەی هاوار فریامان ماڵی کاک محەممەد قادرمان لێ کرد. گەڕەک. بێ ئەقڵ حەیا مەبە من لە گەڕەکەکە شەخسیەتم هەیە ئەمە بایی چەنە دادی گیان. ئەمە قسەیە. سا. بابە من خۆم کڕیمەوە چوزانێ ئەوە دووسەم پێیەوە. بەخوا من سەو قنچیەکتان نایەوێ. دە وەڵا تەلەفونەکەم بۆ پۆلیس. وەڵا سەو بیکەی ئەوە سە هەزارو خوا حافیزتان بێ توشی. نا نا تۆزێ سەرکەوە تۆزێ. نا نا بەخوا یەک قرشتان نایەوێ. دووسە دووسە. یەک قرش ئەوە بگرە ئا ئەمەیە دوو سێ چوار پێنج ئەمە شەش ئەمە حەوت ئەمە هەشت ئەمە نۆ ئەوەتە. دە تۆ. نا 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 بیگرە تۆش ئەوەش پێنج بۆ تۆ جەژنانە بێنە موبایلەکەم بەرە. ئەو گیرفانی نیە با لێی نەکەوێ. دە بڕۆ خوا حافیزتان بێ دیکە. چۆ بڕۆم بەقوربان جارێ من و تۆ حەق و حسابمان ماوە. هی چی؟ ئەی موبایلی ژنەکە من لا هەیە میمۆرەکەی پڕە لە ڕەسمی عایلی. جا قابیلە خۆ من ناچم بڵاوی کەمەوە بۆ خۆم بەس خۆم سەیری ئەکەمەوە. نا نا بەس لێ دەکڕینەوە خۆ هەر بێ موبایل بۆ تۆ بکڕم وەنیە بۆ چاکەمەوە پێ. داوای دێڵە چەنم ئەیەنێ؟ جا ئەوە 20 هەزار تێنم. ئەوە بە ڕاستە تێک چووی بە سەری تۆ بە قەبری باوکت 205 هەزار لەسەر خۆمە باشە؟ 205 هەزار. کورە بابە 205 چی من ئێستا یامی تێ بەسە. ئەتە ئاوایە کاکە گیان بە دڵتە ئەهلان وەسەلام بە دڵ نیە خوا حافزتان بێ. ئەزانی چۆن سەیری کە زۆرە زۆرە دابەزە دابەزە سەیری کە نە بیستەکەی من نە دوو سەد و پێنجەکەی تۆ. ئەی چەند؟ ئەوە بیست و 250 بۆ دا. بەخوا بەو پارانەی نافرۆشم زەرەرەکە ئێوە ماڵی منتان وێران کرد. سەیری کە ئەوە پڕ لە ڕەسمی عایلی یەک قسە ئەکەم. ئەدی. 50 هەزارە بۆ دانێم و تەواو. بێنە کاکە بێنە پەنجاکەم پەنجاکەم بەرێ. ئەمە قسەیە. دەی پەنجاکەم بەرێ. ئەمە قسەیە. ئا دادی گیان. ئەوە بگرە بڵێ بە زیاد. ناڵێم بە زیاد بێ دەی کەم بەرێ. دە بڕۆ دێ خوا حافیزتان بێ نەجاتم بێ. بڕۆ شتەکە با بڕێ. بڕۆ دێ خوا حافیزتان بێ. چی بوو؟ شتەکان نەبەینەوە. ئەبا دە بڕۆ دێ. خوا ناڵێم لە چی لێ بەین. دەی. ئا ژنەکە تۆ بگرە. مەکە نەیتێ. خۆ لایە بالەک. بڕۆ دێ. بڕۆ ژنەکە سەر. خوا حافیزتان بێ. هەڵەی بۆ مەتارە چن ئەی بەخێر نێنەوە. ئاخر وایە لە کوێوە هاتینە بێ لەوێوە بڕۆینەوە. ڕەزیلی پیسکە. عەمرت نەمێنێ. عەمری خۆت نەمێنێ. ئەوە هات ئەوە ئەوە. دە وەرە دە وەرە دە وەرە. ئەوە کونە پشێ خۆمانە با بێ تۆزە با مە هەر ڕێژە بزانین چیە مەسەلە. بەقوران ئێستا چەند قسەی عەندکەیە پێی. سلام علیکم. وعلیکم السلام. علیک السلام و بەخێر بێی. ئێ حاڵتان ئەحواڵتان وەستا سامان کورسیەکم بۆ بێنە باوکم. بەسەر چاو. ئەو دەستە خۆش بێت هەر بژیت. یا اللە ئێ حاڵتان ئەحواڵتان. بەخێر بێی. ئەمڕۆ surprise ێکی زۆر موهیمم هەیە بۆ ئێوە. Surprise؟ ئەمڕۆ دەعوەتی منن، چای هەردووکتان لەسەر من نایەڵم یەک دینار بەن. خێرە؟ دیارە بایکۆتی ڕەزیلیت کردیە. بابە مەسەلە بایکۆت نییە. ئەی کورە پیاو بۆ ڕۆژێکی وا نەبێ دوو عانە سەرف نەکا بۆچی باشە؟ Surprise م بۆتان هەیە. ئەگەر هێشتم یەکێکتان پارەی چا بەن، هەڵبەتە من با نەڵێم. وەستا سامان. بەڵێ گیان. دە وەرە. بەسەر چاو. کاکە فەرموو. قوربانت بم وەڵاهی ئەزانی چیم بۆ بکە؟ بەڵێ گیان. یەک چای خەستم بۆ بێنە لەگەڵ دوو پیاڵەی بەتاڵ یەک پەرداخ ئاوی گەرم. چی ڕابێری؟ نا بابە تۆ هەقت چیە دە تۆ بۆم بێنە ئەی برادەران چا ئەخۆن تۆزێ خێراکە. الحکم للە بەسەر چاو. من ئەمەوێ surprise بۆ برادەرەکانم بکەم ئێوە هەقتان چیە؟ تۆ بەس با بیهێنی ئەو کاتە بە چاوی خۆتان ئەیبینن. دەی دە چی بوو؟ ئەوە کوپی ئاو. ئەو دەستت خۆش. ئەی چۆمە قوربانە بم. ئەوە پیاڵەی یەکەم. ئەوە پیاڵەی دووەم. ئەویش چا ڕەشەکە. هەر ڕەحمەت لە دین. تەواو؟ تەواو. ئەوە چیەوە یەعنی ئەمە ئەوها بە بەتاڵی بەس هەوایەکەی بخۆینەوە؟ ئەم کاکە عەلیە پەلەیەتی تۆزێک سەبر ئێستا surprise ەکەم ئەبینن بزانن چیەکەم ئا سەیرکە ئەمە چاکە نییە؟ قومێ چا بۆ ئێرە قومێ چا بۆ ئێرە سەرەی چییە ئاوە گەرمەکە وی باوکە ڕۆکە گەرمە بۆ ئەملا ئەها بۆ ئەولا ئێ فەرموو کاک عەلی فەرموو کاکە حەمە ئەمە چییە ئەمە چایە ئەی لەو چایە ئاخر مەڵێ ئەی لەو چایە کاکە ئەمە هەم ڕوونە بۆ مەعیدەتان باشە بۆ کۆرستڕۆڵ شت هەر توش نابن جارە شەکرە هەر حەدی نەبێ بەلاتانە دەریکەن یەخوا عافێتان بێ ناڵێم دەعوەتی منن. بۆ بە حامزی دەچێ. جا توخوا ئەمە surprise ە؟ ئەمە پێوە surprise؟ ئەمە کەمە؟ با کاکی خۆ surprise و خەمو پێ بڵێم. ئەوە ئادەی بزانم جەنابت چیت هەیە دەی بزانم. دوو نامان هەبوو لە مەجەڵەکە باوەڕی بێ دوو هەفتە بوو تیا بوو خەریک بوو کەڕوێ کرد کوڕەکەم با گوتم ئەوەرە چی بڕۆ ئەو نانە بەرە بۆ نانەوەخانەکە و بیگۆڕەوانێ بڵێ باوکم ئەڵێ بم کا بە دوو گونک ئەوی چوو هێنایەوە و یان بە ماڵەوە ماڵی شەوەمان کردی بە گونک گونک بیکە بە دە 15 ناوزاجی لەو دوو گونکە. وەڵاهی ئافەرم وەڵاهی زۆر موهیمە. ئافەریمی چ موهیمی چ کاکە یەعنی ئەنگۆ عەلا ئەساس ئەنگۆ زۆر ڕەزیلن. بەڵێ. دە وەڵاهی ئەو ڕەزیلی ئەنگۆ نیە قەدیم قەدیمە زۆر ئەوەندە بەس تۆزەی لەسەر نیشتیە ناگەنە چارێژی ڕەزیلی من. ئەدی کوو کوو. با مەوزوعەکتان لۆ باس کەم جیرانەکمان هەیە سایەق تەکسیە دەبتە سەعات دوازدەی نێوڕانێ سەیارەی دەین لە پێش دەرکەی ڕادەگری بەخۆی دەستە ژۆرێ لێ پار دەداتەوە. ئێ. گۆتم لۆ بەلاش لێی وەڵا چووم لە دەرکەمدا گۆتمەوە بابم نەخۆشە سەیارەی خۆشم لە سناعەیە ئەو سویجەم لێ بام دەگەینمە سەر ئەوەی خەستخانەی وەڵا ڕاست سویجم لێ وەرگرت بە سەری جەماعەتی هەتا سەعات یەک شەوێ من ئیشم کرد نەفەراتم پێ کرد کاکە نییە 75 هەزارم ئیش کرد نا بای بەسەری تو بەسەری جەماعەتی بای 15 هەزاری بەنزینم لۆ تێ کرد تایەک پەنچەر بوو بە هەزار دیناری هاتمەوە سویجەکەم دایە بەسەری جەماعەتی مەسروفی شەش ڕۆژم هاویشتە گیرفانی. وەڵا موهیمی وەڵا ئافەرم وەڵاهی ئافەرم. وەڵا باوکم موهیمی ئەشم بیلا موهیمی. وەڵاهی ئافەرم. پێ پێ تخوا ئێوە ڕەزیلن ئێوە بە خۆتان ڵێن ڕەزیل. بۆ ناشێ تۆش لە جەماعەتی خۆمان بی ها؟ باشە من یەک پرسیارێکتان لێ ئەکەم تو شەرەفتان ڕاست جوابم دەنەوە لە کەیەوە کەبابتان نەخواردووە؟ وەڵا ئەمن لە ساڵی 2015 ڕا لە تازەی ناسیارەکی خواردیتم. ئەی غەدار بە منیشێ بوتایە هەم کەبابێکمە خوارد و دوو فاتیحەشم دایە. ئەی تۆ جەناب؟ وەڵاهی من دوای ڕاپەڕین بەلای کەبابخانەیەکا ڕۆشتم لەسەر مقەڵێکە چز و هوڕی بوو خەریک بوو ئەبرژا ئەو جارە بینیم ئیتر هەر نەمێراوە سەیری کەم. ئەی کاکی خۆم تۆ؟ تو زاتی خوا باسی شتی مێژوویی مەکە. دە با یەک شتێکتان پێ بڵێم. بە شەرەفم هەموو ڕۆژە کەباب ئەخۆم بە بەلاش. چۆن چۆن شتی وابێ؟ کورە کاکە با پێتان بڵێم چۆن ئەیخۆم بە بەلاش. هەموو ڕۆژێ ئەو کەبابخانەی بەرتان بینیوە؟ ئێ ئا کەبابخانەکە وتە. ئەو کەبابخانەی بەر. ئێ. نانەواخانەیە لە تەنیشتێتی. ئێ وەتا ئەبینم ئێ. هەموو ڕۆژێ نیوەڕۆ دوو نانی برژاوی ئا ئەوە نابەمە لای وەستای کەبابچیەکە. ئێ. لە بەردەستی دایەنەم کەبابەکە لێ نادا بۆ خەڵکی. ئێ. ئیتر هەرچەنێ کەباب لێدا ئەو چەوریە ئەچێتە ناو نانەکەوە هەمووی لە بنیە نیشێ. ئەوجا تەماتەی برژاو و کەرەوز و پیاز و ترشی بەسەرا ئەکەم و لولی ئەکەم و ئەو چەوریە پێوەی ئەخۆم بەشەرەفم ئەمەنە بەتامە شتی وا نەبێتەوە. ئەوە تۆ بە جدیتە؟ ئای بەڕاستە. دەی یەڵە جەماعەت. با ڕاکەین بۆ ئەو کەبابخانەیە 3-4 نەفەر delivery بەینە بەو شێوەیە. دە هەستە خێرا. زۆر سوپاس. ئەی سڵاو لە عەقڵتان. بڕۆن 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 بڕۆن. ئەی ئەو خۆ پارەی چایەکەیان نەدا. کورە کاکە وەرە پارەی چایەکە.